بینەرانی هێژە و خۆشەویستم کاتتان باش و سڵاوی گەرم و گری ئێمەتان لە تیشک تیڤیەوە پێشکەش بێت. سەرنجتان بۆ بیستنی هەواڵەکانی بەشی کوردی تەلەڤیزیۆنی تیشک ڕادەکێشین کە ڕاستەوخۆ لە ستەدیۆی پاریسەوە پێشکەشتان دەکرێت. لە چەند ڕۆژی ڕابردوودا ئەندامان و لایەنگرانی حیزبی دموکراتی کوردستان لە نێوخۆی وڵات بە بۆنەی دووی ڕێبەندان 63 هەمین ساڵ وەگەڕی دامەزراندنی دەوڵەتی جمهوری کوردستان چالاکی بەرینیان بەڕێوە بردووە. لەم پەیوەندیەدا هاوکاری بەڕێزمان کاکسۆرانی ڕەزایی ڕاستەوخۆ لە کۆیەوە لەسەر هێڵی تەلەفۆنی تیشک تیڤیە و لەم پەیوەندیەدا راپۆرتێکمان پێشکەش دەکات. کاکسۆرانی بەڕێزە و کاتستان باش بەخێر بێن. فەرموو. لەگەڵیەوە سپاس. لە درێژەی کار و چالاکیەکانی ئەندامان و لایەنگران و دۆستانی حزبدا کە لە شار و شارۆچکە و دێهاتەکانی کوردستان بە بۆنەی 63 هەمین ساڵیادی دامەزرانی کۆماری کوردستانەوە بەڕێوەیان بردووە و پاش دووی ڕێبەندان راپۆرتەکەی بە ئێمە گەیشتێتەوە، لەم شوێنانەش کار و چالاکی تایبەت بە جەژنی دووی ڕێبەندان بەڕێوە چووە. سەردەشت لە گەڕەکەکانی بیمارستان، پشت مخابرات، مزگەوتی کانیخان، پاساژەکانی کوردستان، عزیز پور ئەقدەم و پەناهی، زانکۆی پەیام نوور، کۆڵانی ئاسنگەران، قوتابخانەکانی حیجاب و زەینەبی کوبرا، خوار قەبرستانی کۆن، بازاری دینارفرۆشان، گەڕەکی مەزناوەییان، بازارچەی شار، باشگای 2000 نەفەری شار، تەرمینالی شمارە دوو، ئاشان، منطقەی نۆ، کانی مەڕێ، شێخ مەولانا، چاکەچووکەڵا، کەمەربەندی، شەقامی ئیمام و مەیدانی سینەما، ڕۆژنامەی کوردستان و ئاگری و وێنەی شەهیدان و سیدی و تراتی جۆراوجۆری حزبی بڵاوکراوەتەوە و بەم شێوەیە جەژنی دووی ڕێبەندان لەم شارە بەڕێوە چووە. بانە ڕۆژی دووی ڕێبەندان خەڵکی ئەم شارە بە جلوبەرگی کوردی و جامانەوە لە ناو شاردا بە بەخشینەوەی شیرینی و پیرۆزبایکردنی ئەم جەژنە کەش و هەوایەکی تایبەتیان بەسەر شاردا زاڵ کردبوو. ناوچەی باراندۆزی ورمێ لە جادەی باراندۆز ورمێ، سێڕای خوڕماوە، سێڕای باڵانیش، جادەی باڵانیش ورمێ، کارخانەی نوشابە و سێڕای خەتالی چالاکی تەبلیغی بەڕێوە چووە و جێژنی دووی ڕێبەندان لە یەکتر پیرۆزبایی کراوە. هەروەها لە ناوچەی مەرگەوەڕیش لە شارۆچکەی دزێ شەوی دووی ڕێبەندان چالاکی بەرینی تەبلیغی بەڕێوە چووە و تەقەی خۆشی کراوە، بەڵام هێزێکی بەسیج بە سەروچاویدا پۆشراوەوە ڕۆژانە ناو ئەو شارە دێیە و خەڵکەکەیان بڵاوە پێکرد. لە چەند ئاواییەکی دەوروبەری دزێدا تەقەی خۆشی کراوە و ئاگری دووی ڕێبەندان هەڵکراوە. لەناو ئەم شارە لە گەڕەکەکانی شەقامی پیرانشار، مزگەوتی حاجی خدر، مەدرەسەی ئێرشاد، فەرهەنگیان، پارکی معلم، 16 دەستگا، شەقامی اسماعیل آباد، مزگەوتی سەید کەماڵ و دەوروبەری و هەروەها لە ئاواییەکانی ئارنێ، گەڵوان، میهماندار، وەزنێ، کوێکان و حەلبێ کار و چالاکی تەبلیغی کراوە و لە سێڕای قەڵاتان ئاگرێکی گەورە کراوەتەوە کە بۆتە جێگای خۆشحاڵی خەڵکی ئەم ناوچەیە. شنۆ شەقامی کارگەر، شەقامی ئیمام، چوارڕای کارگەر، قوتابخانەی ئەمینی و زۆربەی فەلەقەکانی ناوشار بە دروشم و تراکتی حزبی ڕازێنراونەتەوە. هەروەها لە ئاواییەکانی حەسەن نووران، تاچیناوێ و شێخ اسماعیل ئاگر کراوەتەوە و تەقەی خۆشی کراوە. لە ئاوایی حەسەن نووران سروودی هاتەوە دووی ڕێبەندان لە بڵنگۆی مزگەوتەوە بڵاو کراوەتەوە. لە ئاواییەکانی ناوچەی دەشتەبێڵیش بە تەواوی چالاکی تەبلیغیان بەڕێوە بردووە و ئاگریان کردوێتەوە و لەسەر بەرزاییەکانی ناوچە ئاڵای کوردستانیان هەڵکردووە. لەسەر بەرزترین دەکەڵی ناوچەکە ئاڵایەکی گەورەی کوردستان هەڵکرابوو. لە گەڕەکەکانی نمەکی، شارەکی ئەرمەغان، شارەکی پەردیس، ژاندارمەری، بیمارستانی تەوحید، شارەکی بێسەد، مەیدانی بەسیج، باغی ژاڵە و شارەکی ساحلی شاری سنە چالاکی بەرینی تەبلیغاتی بەڕێوە چووە. سەولاوە زۆربەی هەرەزۆری گەڕەکەکانی شاری سەولاوە بە تایبەت پۆمپی بەنزین، پاسکا و دەرمەنگا بە تراکت دروشمی دووی ڕێبەندان ڕازێنرا بووەوە و
ام شاره سجنی دوی ریبندانی بشکو و برای اوبر هر و حال آوائی که راوی سر بمشارش چالکی تبلیغی برای و چو آوائی که گوری کردستان دن او آوائی دا هاو کرا بود نوت شم شقامی کوماری اسلامی شقامی باخچه بازار قدیم گراج میدانی سرکی شهر میدانی علامه نوچهی بندگا لامرا بیداری بسیج کلانتری و چندین گرک و شقامی دیکی امشاره به دروش متراتی پیوندی دار به دوی غیبندن رازا و توا نوسود زوربه گرککانی نوشاری نوسود و آوائی نروی چالکی تبلیغی تیره برای و شو و لشن یک بناوی گوری چال آوائی نروی جزن برپا کراو و آگر کراو توا هروها لآوائیکانی گواز دژن و میراو لناوچه جاوروی کامیاران چالاکی تبلیغی برای وچوا جوان رو لگرکتانی فرهنگیان شقامی حمزه اطلاعات و سپای پاسدارانی اوشاره چالاکی ببونه دوی رای بندانوا برای وچوا سلاسی باوجانی لگرکتانی دبیرستانی صلاح الدین شارکی هنجیر بوس باشکای ورزشی و جهادی کشاورزی امشاره چالاکی بربلاوی تبلیغی برای وچوا ستیلی زهاو لبشکی گرکو کولانکانی امشاره چالاکی تبلیغی برای وچوا لشاخی باغکو خروها لبناری چرموسوار که بسر نوچکانی سرقلاو جگران دادروانه اگره که یک جار زور دوره حو کرابو که لزوربه دهاتکانی نوچه و ده بیندراو خوشحالی و جزنی خلقی نوچه دوخات کرده بو بلام حود ماشین لچک دارانی رژیم خوین گهان ده آگرکو کجان دیانوا شیوی آمازه یا چک دارانی رژیم لچند روش پیش جزنوا تا چند روش دوی جزنیش لنو شاری سرپیل ده دزگه ستلایتکانی هاولاتیانیان کوده کرده و بسیان بسر دیان دزگه ستلایتی خلق ده گرد پیریس بزیاد کردن رژیم لشار کردیکن و چندین روش پیشتر اوه به داخستن و سنوردار کردنی دزگاه و آمیر و هلکانی پیوندی او پر ری خولی خوی خستگر بو اوی پیوندی خلکی کردستان لگل در و بپسیدو خلکی کردستان نتوانن کارو چالاکیتانی خویان براگه نگشتیتان بگیه ننو جزن گرتن و یاد کردنوی خلکی کردستان لدوی ری بندان لدیلو رای گشتی بشار نوا بلان به های جیری و آزایتی کران و پچانی دریجه دری رگای کماری کردستان و لم نوچانه کناویان خوندرائه و راپورتی کار و چالاکیتانیان به ایمه گیشتت و که پیشکش من کردن تاگ رحیم هر هستا حوالک به من گیشت گوه الاوائی مرخوزی نوچه گورتایتی سقزیش چالاکی تبلیغی برای و چو لفر شاخی و نوشش آگره کی زور گوره حل کراوا که بوتا های دلخوشی خلقی نوچه که باشه کاک سورانی برز گلک سپاس بو راپورتی تیرو تسلی اول پیوندی لگل حل سورانی چالاکانی نهینی حزبی دموکراتی کردستان لنی خوی ولات و هروها دوستان و لانگرانی بزوت نوی رزگاری خوازانی خلچی کردستان جارشی دیکه دوی ربندان لیو و همو تیکو شریکی کرد پیروز بی دریجه حوالکن کومالای چالاکانی مافی مروف لحوالک دار رای گیند چالاچه چی سیاسی خلچی کامیاران بناوی احسان فتاحیان للایان دادگای رژیم و بریاری مرجی بسر دا سپاوا. شانی باسا نوبرو لمنجی گلاویجی او سال داد دست بسر کرو ماوی ده سال جیرانی بوبرابوا. بلام دادگای پیدا چونوی رژیم لچند روژی رابردو دا بریاری لسیداردانی بسر نوبرو دا سپندو. هاولاتی چی بوکانی للایان کار بدستانی رژیم و دست بسر کرا. آژانسی حوالداری مکریان لحوالک داش کرای کرد. کسی چی بوکانی بنابی یوسف رحمانی پور للایان هیز چک دارکانی رژیم و لوشاره بتاوان و پالدانی هاو کاری کردن لگل رخراوی چی کردی نیاری کماری اسلامی ایران دست بسر کرا. همان سرچاول لدریجه دا اماجه دکات او جیراو ریکوت یکی بفران باری امسال دست بسر کراو و دواتر با گرتو خانه شاری محباد گواز راواتاو. شیعوی ببیرهنانویا یوسف پیشتر للایان دادگای پیدا چونوی پارزگای آذربایجانی روژاو لدوسیه چی دیکه دا ماوی 3 سال جیران و دورخسنو با گرتو خانه شار رزای اصفهانی بسر دا سپاب.
سرای نارضایتی تندی پارێزەر و بنەماڵەی هانا عەبدی بڕیاری دوورخستنەوەی ناوبراو بڕێوەچوو. هانا عەبدی خوێندکاری بەندی چالاکی مافی ژنان و ئەندامی ئەنجومەنی ئازەرمێهری کوردستان کە ماوەی چواردە مانگ لەمەو بەردەست بەسەرکرا پاش ساڵێکمانەوە لە بازداشتگای ئیتلاعاتی سنە و بەندیخانەی ناوەندی ئەم شارە بە 5 ساڵ زیندان و دوورخستنەوە بۆ شاری گەرمی مەحکوم کراوە. شعبەی چواری دادگای پێداچوونەوەی شاری سنە ساڵونێوێک لە زیندانەکەی بۆ ناوبراو کەم کردەوە و حکمی دوورخستنەوەی بۆ بەندیخانەی ڕەزەن لە نزیک هەمەدان بۆ دەرکرد. بەڵام گوشاری دەستگای دادی بۆ سەر ئەم چالاکە کوردە بەردەوامە و هەفتەی ڕابردوو بڵاوکرایەوە کە حکمی دوورخستنەوەی هانا عەبدی بۆ بەندیخانەیەکی دیکە لە مشکین شەهردا پەسەند کراوە و چەند ڕۆژ لەمەوبەر ناوبراو بۆ بەندیخانەی مشکین شەهر هەڵکەوتوو لە پارێزگای ئەردەبیلدا گوازراوەتەوە. ئەمە لە کاتێکدایە دکتۆر محەممەد شەریف وەکیلی هانا عەبدی هەفتەی ڕابردوو لەگەڵ بەرپرسانی دادی دواوە و بڕیار وا بووە پێش دوورخستنەوەی عەبدی لانی کەم جارێک کۆببنەوە، بەڵام ئەم کۆبوونەوەیە بەڕێوە نەچوو لە کۆتاییدا بەبێ لێکۆڵینەوەی تازە هانا عەبدی بۆ بەندیخانەی مشکین شار دوورخرایەوە. هەیەتێکی هاوبەشی یەکێتی کوردان و ژنانی دیموکراتی کوردستانی ئێران لە وڵاتی سوێد بەشداری سمینارێک لە پەرلەمانیە وڵاتە بوون. ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی 22 ژانویە پەرلەمانتارانی ژن لە پەرلەمانی سوێد سمینارێکیان لەژێر ناوی چۆن کۆتایی بە شەڕ و توندوتیژی بێنین بەڕێوە برد. هەیەتێکی یەکێتی کوردان و یەکێتی ژنان بە سەرپەرستی بە ڕێزان حوسامی حەیدەری و سەکینەی جەوانمەرد بەشداری ئەو سمینارە بوون. سمینارەکە لەلایەن خاتو ئێڤا لیندگرێن سەر بە حیزبی سەنتەری بەشدار کرایەوە. لە درێژەی سمینارەکەدا یۆرگرێن یۆهانسۆن لە ناوەندی ئاشتی و پێکهاتن سەر بە زانکۆی کۆڤێنتێر و ستراسبۆرجی فەرەنسا قسەی کرد. بەشێکی دیکەی سمینارەکە تەرخان کرابوو بۆ بەرپرسی بەشی ئەمنیەتی ئینسانی هێنریک هەمانگرێن قسەی تێدا کرد. لێنا سۆندا لە وەزارەتی دەرەوەی سوێد باسێکی لەسەر دیموکراسی و چارەسەری ئاشتیانەی کێشەکان هێنایە گۆڕێ. پاشان حوسام حەیدەری لە بەشێکی و سمینارەدا سەبارەت بەخواستی ئاشتی خوازانەی کورد بۆ چارەسەرکردنی کێشەکان قسەی کرد و ڕایگەیاند کوردی ئێران خوازیاری دیموکراسی و ڕێزگرتن لە ماف و ئازادیەکانیەتی لە وڵاتەدا. ناوبراو تیرۆری دکتۆر عەبدوڕەحمانی قاسملووی لەسەر مێزی وتووێژ بەبیرهێنایەوە و ڕایگەیاند دەسەڵاتدارانی ئێران تاکو ئەمڕۆ ئەو شێوازە لە چارەسەرکردنی پرسی سیاسی کورد لە ئێران ڕەچاو دەکەن. شیاوی وتنە وەفدی ناوبراو لە پەراوێزی سمینارەکەدا توانیان چاویان بەچەند ئەندام پەرلەمانێکی ئەو وڵاتە بکەوێت. ڕێوڕەسمی دووی ڕێبەندان لە ناوەندی سێی کوردستان بە شکۆیەکی مەزنەوە بەڕێوەچوو. ناوەندی خەبەری حیزبی دیموکراتی کوردستان لە هەواڵێکدا ڕایگەیاند ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی سێی ڕێبەندان کاتژمێر دووی پاشنیوەڕۆ بە هەڵکردنی ئاڵای کوردستان و سروودی نەتەوایەتی ئەیرەقیب و ڕاگرتنی یەک خولەك بێدەنگی بۆ ڕێزگرتن لە گیانی پاکی شەهیدانی کوردستان و کورد ڕێوڕەسمێک دەستی پێکرد. ئەو جار کاک سدیق دەروێشی ئەندامی کومیتەی ناوەندی حیزبی دیموکراتی کوردستان و بەرپرسی ناوەندی سێی کوردستان بەم بۆنەوە پەیامێکی پێشکەش کرد. لە بڕگەیەکی تری ئەو ڕێوڕەسمەدا 63 مۆم بە بۆنەی 63 هەمین ساڵی دامەزرانی کۆماری کوردستان لەلایەن نوێنەرانی حیزب و ڕێکخراوە سیاسیەکان داگیرسا. اینجا شانۆیەک لەژێر ناوی ڕۆڵی جوتیاران لە کۆماری کوردستان و خەباتی حیزبی دیموکراتدا پێشکەش کرا. دواتر بە ڕێزان نادر سەدری و بهروز خەلیلی کە بۆ ماوەی زیاتر لە 20 ساڵە لە ڕیزی حیزبی دیموکراتی کوردستاندان لەوحەی ڕێز لێنانیان پێشکەش کرا. هەروەها سرودێک بەناوی جێژنە پیرۆزەت لێ دەکەم لەلایەن کۆرسی سرودی یەکێتی ژنانی دیموکراتی کوردستانی ئێرانەوە لە جێژنیکان پێشکەش کرا. پەیامی هاوبەشی یەکێتی ژنان لاوان و خوێندکارانی کۆمیتەی هەولێر لەلایەن خاتوو زەکیە سەدیقی خوێندرایەوە. کۆڕی هەڵپەڕکێی پێشمەرگە بە چەند تابلۆیەکی هەڵپەڕکێ بە دەنگی هونەرمەند عارف چوپان ڕێوڕەسمەکەیان زیاتر ڕازاندەوە. دوو پەخشان بە ناوەکانی کۆمارە جوانەمەرگەکەم لەلایەن سمایل ئەرجومەندی و پڵنگانی هەردی وڵات لەلایەن سەلام گەردە سووریەوە خوێندرانەوە. سرودێک بە ناوی هەستەوە سەرپێ لەلایەن کۆرسی سرودی مناڵانی ناوەندی سێی کوردستانەوە پێشکەش کرا. شانی باسا چەند پەیامی پیرۆزبایی لەلایەن حیزب و ڕێکخراوەکان بەم بۆنەوە نێردرا بوو کە لەلایەن پێشکەشکارانی بەرنامەکەوە خوێندرانەوە. ڕێوڕەسمەکە بە شایی و هەڵپەڕکێی کوردی لە نێو شادی و خۆشی بەشداراندا کاتژمێر 5 سەر لە ئێوارە کۆتایی پێهات.
هاولاتیک لروداوی هاتو چودا لبوکان جیانی لدزداو چند کسی دی کش بریندار بونو؟ لجاده نیوان سنم مریوانیش دا پینج ما مستا جیانیان لدستان اون دی خبر لمپیوندی دا راده گینه مینو بوسیگ روژی پینج شمسی ری بندن لنیوان ریگای بوکان محباد لنزیک سیرای ورتمش لجاده کوت خوار و هاولاتیک بناوی لقمان عطر فروش جیانی لدستاو چند کسی دی کش بریندار بون ناون دی خبر لا حواله چی دی که دا لمپیوندی دا راده گینه به های پیکتادانی ماشین لسر جاده سنم مریوان داروی دانکش روژی سیر بندان پینج ما مستای قطاب خانه جیانیان لدستا ناوکانی او کسان بریتین ل عبد المناف سجادی، ناسح شریفی، یوسف معینی، عبدالله شابازی و محمد شریف دیداری به های خراپی ریگای هاتو چو رچاو نکردنی روشوی نکانی هاتو چو سالانه لیران دا هزاران کس لروداوی هاتو چوی ماشین دا جیانیان لدست دادن. ولاتانی اروپایی تیده کشن پیش به فروشتنی ارانیوم به کمار اسلامی ایران بجیردره. امرو 24 ژانویه روزنامه تایمز لندن لازمانی سرچاوه دیپلماتیک کانه و رای گیند اورانیوم گوشراو کبکی کی زرد ناسراواله ایران دا تواب وو سرچاوه کانی بردی اورانیوم ایران ناتوان نیازکانی وسک ناو کان رژیم کومار اسلامی بجبنو بمبو نو ولاتانی بریتانیا فرانسه او آلمان لمانگی رابردوی زاینی و تید کوشن پیش بعد سپراگشتنی کومار اسلامی به اورانیوم لدروی ایران بگرن به پیم حوالا رژیمی کوماری اسلامی لحول دایا لرگای ولاتان گوکو قزاقستان، ازبکستان، کوماری دموکراتیکی کنگو و برزیل و اورانیوم بدست بینتو ترویکای اروپاییش پیش بم مسئله دگرن. ولاتانی رجاوائی دلن بایان رون بوتوا که کوماری اسلامی چلاک ناوککانی خوی با درست کردنی چکی ناوکی درجه داداتو ولاتانی پینزده یک لمنگی دا هاتوی زینی دا سبارد با کشی ناوکی ایران لشاری برلین کدبنوا. 23 منگه لولاتی پرو سه بردی کونو میجویی میزو پوتامیا لفروکخانه لیما دستی بسر دا جیرو بر یار را دستی ولاتی عراقی فیدرال بکرتو. لبیسی وی مهی پرو سه کورن 2000-3000 سار بلی میلاده یه میزو پوتامیا کدو بلا فرگه لیمای دا حتو بوم دست کردن تسلیم عراقی دکم. د مراسم تسلیم کردن کورن دا امارا ادان رستیتویا تشتن کورنار یا عراقی آمده بو اوشبو ورگرتن نرخین دیروکی وی رزادلیخاش حکمتا پیرو را دادیار کرن. اف کورن بنرخ لمه دودان سال 2008 دما در باز یکینی امریکا دبون دا بالافرگه خورخ چواسه دا حتبون دست کردن. لدانشگاه مادریده جالی دکتر خواکین کردووا و کور حتن علی کلین کرن او تزانین که او کورن 2000-3000 سال بری میلاده نه. کرکرین انستیتویا نتوی یا پیروژی جبو و گراندن کوران کف خاش بون. جبرکو براستی جبو نرخی نتویی اف کور دشتکی پرگرینگن. لا کامی تقینویگ لشاری بغدای پیتختی عراقی فیدرال پینج پولیس جانی خوان لدازده. ایرو تقینک لباکوری بجار بغدای چه بون و دانجام دا پینج پولیس هتن کشتن. جدر پولیس دزانین که کسی که خوکرش خو خلق پشکینی و تقانگه. پولیس بغداد اشکره کرن که او بویارا افروش صبحه لباکور بغداد چه بو اوی خاکوژی خواه اوتوموبیل خواه بخلاق پشکینه و تقانگه. اوی جیدری و هاجی دخویه کرن که پنج پولیس هتنه کشتن بلی هی هجمار قربانیان به تمامی نادیا بلاف کرن. و هاجی تیگومان کرن که کشتی بیتر بن و بریندار جیه بن. امرو چوار دکس لمقادشو به هوی تقینوی چی خوک جیو جیانیان لدسته. به پی حوالی رویترز ام خوک جا لمقادشو پای تختی سومالی اتومبیلکی خوی تقاندو تو و امان جی لناو بردنی سربازانی پرزری اشتی یکیتی افریقا لمولاته بوا. بوته جگری فرمانداری مقادشو کسا خوکجکا پیش اوا بگاد بو شونه که آمان جی بوا للاین هزی پولیس و تقا لأتومبیلکی کراوو اوش اتومبیلکی بلنپرگ داداوو خوی تقاندوتاوا که با هوی اوا چوارده شارو مندو پولیس کجراون.
چکدار نایاسای اسلامیستکان لا سالی 2007 دجی د صلاتی کاتی ولاتی سومالی شردکنو پاش گرانوی هزکان ایتیوپی لمولاتا تندو تیجکان زیاتر بونتوا. ماوی دو روژ باو بورانی چی تند چند باجر چی ولاتی فرانسو اسپانیای گرتوتو جیانو گزرانی خلچی او دورانی تال کردو. او در روژان کلو باکور روژاوای فرانسا و لیسپانیا با هزک بهز دست ببویم. در انجام در لیسپانیا پنج کس حتنه کشتن. نیزی میلیون کباین فرانسا به الکتریک مانه. خطن حسن و بالا فرگجی حتنه دادن. جبر کتنه دارن ریو در پتنه دادن. هر وحا بالا فرگه بجر بوردو بیاریت و تولوزجی حتنه گرتن. لسن بوا نزی بارسلونه دما توانا نوان دا سپورت هلدوشه سزاروگ بنده تن کشتن. روژا دوژی لحرم گلیسیه جبر کتنا داره پولیس کتیا کشتن. لبارسلونه جی دبن دیوار هلشیه دا جنک جیانا خوش دست دایه. لگور راگی همدن انرژانس هوایی یا فرانسا جبر بایه یا بهیز ساحت اکی 173 کلومتری باشور فرانسا لخط سرده هاتیا دانین. دوائین هوا بارک اوباما سرک کماری ولاته گرچوکانی امریکا للیدوانیگ دا پشتیوانی خویل ولات اسرائیل در بریو راشی گند سبارت ببارو دوخی استای دانشتوانی کرتی غزه گلک بداخه. America is committed to Israel's security, and we will always support Israel's right to defend itself against legitimate threats. په پی حوالی حوال نری رویترز بارک اوباما رای گیند امریکا و که همیشه لیسرائیل پشتیوانی دکاتو هاوکاتیش با دابین کرنی آشتی لنوان اسرائیل و فلسطین تیده کشت. سرک کماری امریکا و تی سبارت به بارودو خوب بسرحاتی دانشتوانی غزه بداخو داوای لیسرائیل کرد سنورکانی نوچه غزه بکاتو و چاودیری اکی تند بسر ام سنوران دا بکاتو دجایتی خوی برانبر با درست کردنی تونلکانی حماس را گیند. وزیری دروی امریکا لاوتویجی که تلفونی لگل محمود عباس بر پرسی تشکیلاتی خودگرانی فلسطینی سبارت بر رکوتنامه که یک لعنه هاوکاری بر پرسانی فلسطین لگل امریکا و توویجی کرد. هر وحا دفتری محمود عباس رای گیند اوباما و کلینتون خوازیاری پیکنانی دولتی که فلسطینی و یارمتیدانی دانشتوانی غزن. بینرانی هجا و خوشوی سپاس لوی لگل من بونو گیشتی نکوتایی پیشکش کرنی حوالکانی بشی کردی تلویزیونی تیشک سرنستان با بینینی دریجه برنامه کانی تیشک تیوی راده چشین. کمیشی دیکل تیشکاویج دا پیک دگین و تا اوکات هر بمینن بشاری.